ساڵتان لەبێ بەڕێزان. بەڕای ئەمڕۆ نێشفان بەرزانی سەردانی تورکیا بکات و ڕاکێشانی بۆریانەوتەکانی نێوان هەرێم و تورکیاش ئەو لەبێتی کارەکانی دەبێت. ڕۆژنامەی شەرق لەوسەد لە ژمارە ئەمڕۆیدا بڵاوی کردوێتەوە نێشفان بەرزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەمڕۆ سەردانیان قەڕەی پایتەختی وڵاتی تورکیا دەکات و چاوەڕێژ دەکرێت کۆتا بڕیار لە سەر بۆریانەوتەکەی نێوان هەرێمی کوردستان و تورکیا بدرێت. بەپێی زانیاریەکانیش بڕیاری هەناردەکردنی نەوتی هەرێم بۆ تورکیا بە شوێکی فەرمی لەلایەن هەردوو لایەنەوە واژۆ دەکرێت. پارێزگاری سلێمانی وەڵامی بزوتنەوەی گۆڕانیدا و ڕایگەیان لە پۆستەکەیدا دەمێنێتەوە تا کەسێکی تر بۆ هەڵبژاردن یان بە فەرمانێکی هەرێمی دەچێتەوە پۆستە. لە ڕوونکردنەوەیدا کە وێنێکی بۆ ناڕچی نێرا و نووسنگی پارێزگاری سلێمانی ڕایگەیان پارێزگاری سلێمانی نوێنەری سەرۆکایەتی هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان و کاندیدێکێتی نیشتیمانی کوردستانە لە پۆستی پارێزگاردا و ڕای هەموو ئەو مەرجەعانە بووە. لە سەرڕووداوەکانی سلێمانیش ئاماژەی بۆ کردووە هەموو هاوڵاتیان هۆشیاری شاری سلێمانی دەزانن کێ ئاگر خۆشکەرە و کێ هەوڵی خامۆشکردنی ئاگری داوە لەو ڕووداوەی کە ڕوویانداوە. لە زیندانی پارێزگایی گیلان لە باکووری ئێران هاوڵاتیەکی کورد دوای 5 ساڵ مانەوە لە زیندان بڕیاری لە سێدارەدانی بەسەردرا. ئاژانسی هەواڵی کۆرپا لەو بارەوە بڵاوی کردەوە مەسعود حەسەنپور خەڵکی ورمێ دوای 5 ساڵ مانەوەی لە زیندانی پارێزگای گیلان بۆ کارێکی نادیار بڕیاری لە سێدارەدانی بەسەردا جێبەجێکرا. بە پێی ئەمارێکی بەڕێوەبەراتی گشتی بۆ ڕەنگاربوونەوەی تونند و تیژی دژبە ژنان لە ئەم ساڵدا 4000 سکاڵا لەلایەن ژنانەوە لە دادگاکانی هەرێمی کوردستان تۆمارکراون. بەڕێوەبەری گشتی فەرمانگەکەش دەڵێ زۆربوونی شیکایەتکردنی ژنان لە دادگا نیشانەی هۆشیاربوونەوەیە لە ئەسی وەدەستهێنانی مافەکانیان. وەردا عومەر بەڕێوەبەری گشتی ئەو فەرمانگەی باژان سێنادۆڵی ڕاگەیان دڵخۆشن بۆ ئامارانە چونکە ئەوە نیشانی دەدا ئەمڕۆ ژنان لە کوردستان هۆشیارن بەرامبەر بە مافەکانیان. سەرۆکی پەرلەمانی تورکیاش جەمیل چیچەک نیوەڕۆی ئامڕۆ لە سەردانێکی فەرمیدا گەیشتە بەغدای پایتەخت و دواتر سەردانی تەلاری پەرلەمانی عێراقی کردو لەگەڵ وسام نەجەفی هاوتای عێراقیەکەی کۆبووە. سۆمەرە نیز بڵاوی کردووە کە هەردوو گفتوگویان لەبارەی چەندین دۆسیە کردووە کە گرنگترین پتەوکردنی پەیوەندیەکانی نێوان هەردوو وڵاتە. ڕوونیشی کردووە چیچەک بەنیازە هەر ئەمڕۆ چای بانووری مالکی سەرۆکوەزیرانی عێراق و خدەیرە خوداعی جێگیری سەرۆک کۆماری عێراق بکەوێت. وەزارەتی دادی عێراق ئاشکرای کردووە کە سزای لە سێدارەدان بە سەر 11 تۆمەتباردا کە تاوانی جۆراوجۆران ئەنجام داوە سەپێنرا. تاکیدیشی کردەوە سزاکان لە دوای چەند جارێک چاوپێخشانەوە بە بڕیارەکان و پەسەندکردنی لەلایەن سەرۆکایەتی کۆمارەوە جێبەجێکراون. لە بەیاننامەیەکدا حەسەن شەماری وەزیری دادی عێراق ڕایگەیاندووە کە 11 تۆمەتبارە دەستیان لە ئەنجامدانی چەندین کاری چەکداری و تاوانی تردا هەبووە. هەر لە خۆشیابن.